دووەمیشیان خیانەتێ لێ ناکا لە ناموسی خۆیا. ناڵێ خۆ کەس ئاگای لێ نییە با لەچک لابەم، با حیجاب لابەم، با پەچە لابەم، با تۆزێ بگەڕێم، با تۆزێ خۆشی کەم. نا، ئەمە باشترین ئافرەتە. ئافرەتی مسوڵمان ئەوە مواسفاتەکانیتی لە قورئانە. اللە سبحانە وتعالی تەنانەت باسی ڕۆشتن بە ڕێگاشیانی کردووە. باشە باسی کچەکەی شعیب بکا فەرمێ چۆن هاو وجاءته إحداهما چۆن تمشي چۆن على استحياء. یەکێ لەو ئافرەتانە هاو کە تۆزێ لەمە پێش موسا هاوکاری کردن زۆر بە شەرم و حەیاوە ئەڕۆی. ئیمامی قەتادە فەرمی ألقت ثوبها على وجهها وقالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. جلەکەی یا بە دەموچاویا بۆی موسا دەموچاویشی نەبینێ عەلەیهی السلام کە موسا ئەهلی نەظەر نەبوو، پێغەمبەری خوایە، ئەهلی نەظەر نەبوو، تالیبی فاحیشە نەبوو، بەڵام ئەم فەرمانی ئەڵڵای جێبەجێ کرد. هەر باشە بەو پەڕی شەرمەوە فەرمووی نەهاو بڵێ پیاوەکە چۆنی کوڕەکە چۆنی و ئەرێوە تۆ چێکی لەم ناو چۆن هاتووتە تام ناو. نا یەکسەر من فەرمانی خۆم پێ نییە، خۆم هیچ ئیشێکم پێ نییە، باوکم ئەیەوێ پاداشتی چاکەکەت باتەوە. ئاوا بە شەرمەوە. ئینجا فەرمیامی قەتادە کە هەستا ڕۆی بە موسای وت پێشم کەوە لەوێوە بڕۆ لە کوێ ویستم لابەی ئیتر قسەش ناکەم بە دەم پێ بڵێم لای ڕاست لای چەپ بەردم بۆ هەر لای هەڵا لەوێوە بڕۆ تا بەر دەرگاکە بەردم ما بە دەرگاکەی ئەو ماڵمانە بچە ژوورەوە بۆ لای باوکم. ئەو ئافرەتی بە حەیایە نەک خۆی بخاتە پێش پیاو و خۆی عەرز کا بۆی بە هەموو شێوەیەک. رسول الله صلی الله علیه وسلم فەرمێ المرأة اذا خرجت استشرفتها الشیطان. فەرمێ ئافرەت کە لە ماڵەکەی ئەچێتە دەرەوە بە بێ پێویستی، چونکە ئوذین لکن فی بعض حوائجکن، بۆ هەندێ پێداویستی زەڕوور ڕێی پێدراوە بچێتە دەرەوە. یەکێ نەیە بڵێ ئەی نەبێ بە دکتۆر و ئەی نەبێ بۆ کێ وجودی نەبێ بە دکتۆر، با بێ سەدان ئافرەت هەبووە بۆ بە دکتۆر، بەس بە تێکەڵاوی و بەدڕەوشتی لەسەر حسابی دانانی شەرەف و دین و ئەخلاقی نا، دین و ئەخلاق و شەرەفی پارێزراو بێ، ئەبێ بە هەر شتێ باب بێ، پیرۆزی بێ و دەستیشی خۆش بێ و ژنەکەی من پێویستی پێ بێ، کچەکەی من پێویستی پێ بێ. نا، ئەو ئافرەتەی بە بێ پێویستی بە بێ ضوابطی شەرعی لە ماڵەکەی ئەچێتە دەرەوە، فەرمێ شەیطان سیاقەتیەکە استشرفتها، یعنی شەیطانە بێ بە مشریفی، مشریف خۆتان زانێ یعنی ئیشرافی بەسەرەوەکە، ئەو ئەیبا بەڕێوە بێ بە بەڕێوبەری، لە بەڕێوبەریش بڵندتر، ئیشرافی تر ناتوانێت لە قسەی دەرچێ، لە فەرمانی دەرچێ، شەیطان وای لێکە. جا فەرمێ چی پێڵێ؟ يقول لها ما مررت برجل إلا أعجبتيه. پێڵێ ئەی ئافرەت، ئەمە بە حیجابی شەرعیشەوە بەلای هەر پیاوێکا ڕۆشتبی معجبە بووە، شێتە بووە، هار بووە بۆت، بۆیە دەی لەنجەولارەکە و زیاکە، دەی ڕوت و قوتیەکە و زیاکە، بەیانی هاتیتەوە سێوەنی کەمی کیاچکە، چوارەوەنی کەیان بۆ دەرخە، دوو بەیانی هاتیتەوە زەردەخەنەیەکیش بکە، عەترێکی بۆن خۆشیش لە خۆت بە، ڕوویەکیشیان بەرێ، ئەگەر سیارەیەکی جوانی پێ بوو لەگەڵیشی بڕۆت گەیەنەکە چێکە، بەس بۆ جەهەنەمێ گەیەنە، بۆ جەهەنەمی دنیا پێش قیامەتیش ناموس هەتکە بێ، تر لەوێوە تر حیات نامێنێ، تر شەرەفت نامێنێ، دایانەی تەواو لەو دانەیەوە، چونکە هەر کچ و کوڕێ خەلوە بکەن سێمیان شەیتانە. رسول الله صلی الله علیه وسلم وا فەرمێ تۆ و ئەو شەیتان بە یەکەوە بوون ساتێکی تر خوا ئەزانێ چی ڕووی داوە و چیتان کردووە، قورئانیان خوێندووە، دینی فێر کردووە، جا لە مۆبایلە بێ یاخود لە دەرەوەی مۆبایلە بێ سێمتان شەیتانە. ئەوە فەرموودەی رسول الله صلی الله علیه وسلم. الله جل جلاله فەرمێ چی؟ ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن. ئافرەت کە ئەڕواتە دەرەوە پێکانی نەکوتێ بە زەویە، ئەوسا خرخاڵیان لە پێ کرد و پێیان ئەکوتی بۆی دەنگی بێ، پیاوان معجبی بن و تەماشای بکەن. فەرمی باشتی وا نەکەن. الله جل جلاله وا فەرمی نا، بە زۆر بە جوانی و ڕێک و پێکی کاڕۆنە دەرەوە، بڕۆنە دەرەوە، پێکانیان نەکوتن بە زەویە، تەقە تەق بە پاژنەی پێڵاوەکانیان بۆی خەڵک سەیریان کا، بڵێ هاو خێرا پەنجەرەی بۆ بکاتەوە، دەرگای بۆ بکاتەوە، سەیری بکە، سەری بۆ هەڵبڕێ، تەماشای بکە، نابێشتی وا. ئەمانە ئەم ئاەتانە زان بۆ کێ دابەزێ؟ بۆ سەحابە. وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها. ئەم ئافرەتانە ئەبێ چی بکەن؟ بەسەر پۆشەکانیان گردن و دەموچاویان داپۆشن، هیچ شوێنێکیان دەرنەکەوێن. يدنين عليهن من جلابيبهن. ئەی رسول الله صلی الله علیه وسلم فەرمان بکە بە ژنەکانت، بە کچەکانت و بە ئافرەتانی ئیماندار هەموویان. جلەکانیان ئاودامان بێ لە تەوقی سەریانەوە تا پاژنەی پێیان بشارێتەوە لە زەوی بخشێ. ذلک ادنی ان یعرفن فلا یؤذین ئەوە ئەیسەلمێنێ کە ئەم ئافرەتە ئافرەتێکی موسڵمانی بە حەیا و حورمەتە و حەزی بە بێ ڕەوشتی نییە، ئیتر پیاویش سڵی لێ ئەکاتەوە ناوێرێ نزیکی کەوێ بە نیازێکی خراپ و عەزێتی بە. بەڵام کە خۆی ڕووت کردەوە کە تەبەروجی کرد خۆی کردە بورج. تەبەروج خۆی کاتە بورج، بورجیش جوانە ڕازاوەیە هەموو کەس سەیری ئەکا. ماوەیەکی کە لە یەکی یەک بۆتان دروست ئەکەن هەمووی سەیری ئەکا معجبی ئەبێ ئا ئەوە چییە؟ جوانە معجبی بن خۆ مەکە بەو بورجە خۆت داپۆشە خۆ سەترکە کاملا بە حیا و حرمەتەوە بڕۆ کورەکە قسەت کرد قسە فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض قسەت کرد قسە دەنگ ناسک نەکەیتەوە چونکە دەنگ ناسک کردەوە ئەوە تۆ بەو پیاوە ئەڵێی وەرە با ببم بە سوکنا بۆت پیاوە دڵی پێی خۆشە بێت تەماعە تێکە ئەو پیاوە ناپیاوانە کە ژمارەیان زۆر زۆرە چواردەورە 99% ئەوانەن تۆش بێ ئاگا لە ناویانە ئەڵێی دڵم پاکە دڵە پاکە ئێ دڵی ئەو پاک نییە دڵی ئەو پاک نییە جا کێش ئەڵێ دڵی تۆ پاکە تۆ گەر دڵ پاک بێ لەشیش پاکە بێ رسول الله وا فەرمێ ئەو پارچە گۆشتە صالح بێ لەشیش صالحە بێ رسول الله وا فەرمێ إن صلح صلح الجسد كله وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب ئەگەر شتێکتان لێ داوا کردن هاوسەری رسول اللهش بوو نەک ژن و کچی خەڵک کان ئەو پەڕی بە حیشمەت و بە حورمەت و بە حەیا بوون و جبریل مراقەبەیە کردن بە فەرمانی اللە هەر شتێکیان بکردایە بە رسول اللە فەرموو نبأنی العلیم الخبیر هەر شتێکیان بکردایە بە رسول اللە فەرموو پێداویستیەکان داوا کرد ڕووبەڕوو نییە من وراء حجاب پشت پەردەوە بۆت نییە ڕووی ببینی و ڕووت ببینی لە پشت پەردەوە ئەمە کۆمەڵگای کێیە سەحابە کێ یەتی و وڵاتەکەی بەڕێوە بە رسول اللە صلی اللە علیە وسلم. هێشتا ئەوە ئیجرائاتە بۆ ئەوەی پێکدادان بەرکەوتن ڕوونەدا لە بەینی پیاوان و ژنانە. ئیسلام ئاوا ئافرەت پەروەردە ئەکا. ئافرەتی موسڵمان لەسەر ئەو پەروەردەیە. کوفریش دژی ئەمە هەر هەموویەتی. بۆ خۆی بەڕاستەوخۆیی قیسمێکی ئەڵێ من ئەم قورئانەی تۆم هەر قبوڵ نییە. قیسمێکی کەیان بۆ دروست کردووی ئەڵێ حەدیثەکانم هەر قبوڵ نییە. قیسمێکی کەیان بۆ دروست کردووی قورئانەکەش و حەدیثەکەش وا بۆ لێک بەنەوە کە ئەمریکا و ئەوروپایانەوێ، کە ئیسرائیل و کوفری عالەمییانەوێ. قیسمێکی کەشیان وەکو یەهود یأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا. اللە جل جلاله باسی کردوون کۆمەڵێک لە یەهود لە دوای موسی علیه السلام کیتاب کەوتە دەستیان ورثوا الکتاب یعنی تەورات کەوتە دەستیان هەروەکو چۆن ئێمەش قورئان کەوتە دەست ئێمە ئێستا یأخذون عرض هذا الأدنى پیسترین و قێزەونترینی کارەکانیان ئەکرد هەموو فەرمانەکانی قورئانیان ئەشکان هەموو فەرمانەکانی تەورات و ئینجیلیان ئەشکان جاشیان چی سيغفر لنا کاکە خوا لێمان خۆشە بێ چیمان کرد خوا بەڕەحم باشە ئایەتەکەی ئەڵڵا ئەفەرمێ ان رحمە اللە قریب من المحسنین کردویانە بەچی ان رحمە اللە قریب من المفسدین ئاوای خوێندن فەسادەکان وەڵا بە ڕەحمە اللە جل جلاله فەرمێ ڕەحمی من لە کێوە نزیکە محسن کا چاک نەک مفسد ئاوا دینتان لێگۆڕنەمە قیسمێکی تریانە و ئەو خەڵکەش پەنا بە اللە زۆربەی کەوتۆتە داویانەوە پێیان هەڵخەڵەتاوە کە رسول اللە صلی اللە علیە وسلم لە هەزاران فەرموودەی اخوف ما اخاف علیکم الائمە المضلین ئەوەی من بە مەترسی ئەزانم لەسەر ئێوە ئەو گومڕاکەرانەن بەو شێوە پەروەردەی ئافرەتیان تێکدا بە شێوەیەک کە هەڵەسینەوە لە وتاری دووەما ان شاء اللە باسی ئەکەین.